بەناوی خوای گەورە سڵاوتان لێبێت بینەرانی بەڕێز و خۆشەویست. وا بڕیارە ڕۆژی سێشەممە سێنزەیەم مانگە دەست بە دەوامی ساڵی نوێی خوێندن بکرێت لە هەرێمی کوردستان. لە بەشی یەکەمی بەرنامەی ئەمڕۆ باسی بابەتێکی گرنگ دەکەین، ئەویش مەسەلەی ڕەچاوکردنی ڕێنمایی تەندروستیە، هەم لە ڕووی ئەوەی کە کێشی جانتای قوتابیان کە بە تایبەتی پۆل یەک چەند بێ، هەوە سەبارەت بە پاک و خاوێنی ناوەندەکانی خوێندن و سەبارەت بە خەوتن و سەبارەت بە گرنگی نانی بەیانیش بۆ قوتابی. لە بەشی یەکەم لەگەڵ بەڕێز دکتۆر پشدەر عەبدوڵڵا، بەڕێوەبەری نەخۆشخانەی دکتۆر جەمال ئەحمەد ڕەشیدی منداڵانی فێرکاری، هەروا پسپۆڕی نەخۆشیەکانی مناڵان، قسە لەسەر ئەم پرسە دەکەین و لە بەشی دووەمیشدا باس لە گرفتەکانی کەرتی پەروەردە دەکەین. کاک دکتۆر بەخێر بێن، سوپاس بۆ ئامادەبوونتان. زۆر سوپاس بۆ ئێوەش. زۆر سوپاس. دکتۆر گیان، ئەمڕۆ لە بەڕێزتان لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا بابەتێکی گرنگتان وروژاند، ئەویش مەسەلەی ڕێنمایی تەندروستی و دەستپێکی ساڵی نوێی خوێندنە. بە دیاریکراوی باسی با لە جانتای قوتابیانەوە دەست پێ بکەین. بۆچی ئەو بابەتە وروژاوە، چەندە گرنگە ڕەچاوی ئەوە بکرێت جانتای قوتابی کێشی چەند بێ، بە تایبەتی ئەوانەی کە ساڵی یەکەم و دووەم و سێیەمیانە بڵێین؟ سەرەتا من تاوان دەستخۆشتان لێکەم. ئێمە خۆتان ئەزان ئێمە لە نەخۆشخانەی دکتۆر جەمال ئەحمەد ڕەشیدی مناڵانی فێرکاری هەر ڕووداوێک کە جێگەی تێبینی ئێمە بێت سەبارەت بە ئاگاداربوون یاخود بەلامانەوە گرنگ بێ کە هاوڵاتیان لێ ئاگادار بن، ئێمە زووتر بابەتەکان ئەوروژێنین و ئەگەر ئاگاداریش بی پێشتر ئێمە زۆر جار هەیە کە خەریکە نەخۆشیەک لە سەرەتای بڵاوبوونەوە یاخود چاوەڕوانین کە لە بڵاوبوونەوەدا بێ، ئێمە زووتر هاوڵاتیان ئاگادارەکەینەوە بۆی هەم زانیاری تەواویان لەسەر هەبێ، هەم بە شێوەیەکی تەندروست مامەڵەی لەگەڵا بکەن، چونکە زۆر جار ئەوەندەی کە شێوازی مامەڵەکردنەکە ترسناکە ئەوەندە خودی نەخۆشیەکە ترسناک نییە. بۆیە ئێمە تەبان کۆمەڵە بابەتمان هەڵبژارد لەگەڵ بۆی کە گەنگەشەی بکەین لەگەڵ هاوڵاتیان، بۆ هاوڵاتیان ڕوون بکەینەوە، ئەویش کە تایبەت بوو بە پێکەوە گرێدانێک لە نێوان تەندروستی یاخود ئەو بابەت تەندروستیانەی کە پەیوەستە بە پرۆسەی پەروەردە و فێرکردن یاخود دەستپێکردنی پرۆسەی پەروەردە و فێرکردن. لە یەکەم بابەتە کە وەک ئەوەی بەڕێز ئاماژە پێ، مەسەلەی جانتای مناڵە، کێشی جانتای مناڵ. بەداخەوە من خۆشم مناڵم هەیە کە چن بۆ مەکتەب، سەیرەکەی زۆر جار کێشێکی زۆر زۆر یاخود کتێبێکی زۆر زۆر ئەخرێتە ناو جانتاکانیانەوە کە زیانی زۆر زۆر گەورە بە تەندروستی مناڵە گەیەنێ. بۆیە تەبعەن ئەم بابەتە هەر لە وڵاتی خۆمانە نەدیار، لە چەندین وڵاتیش پێشتر بەم قۆناغەیا تێپەڕیون و چەندین لێکۆڵینەوە کراوە، لە ئەنجامی لێکۆڵینەوەکان گەیشتوونەتە ئەو ڕایەی کە باشترین کێش کە گونجاو بێ بۆ جانتایەک بۆی کە لەگەڵ تەمەنەکەیا گونجاو بێ، بۆ نمونە 10% بۆ 11ی تەواوی کێشی منداڵەکە تێپەڕ نەکات. واتە بۆ نە مناڵێک کە لە پۆلی یەکە، نزیکی 6 ساڵە تەمەنی و کێشی بە نزیکەی 20 کیلۆیە، وا دانراوە کە کێشی جانتاکەی 2 کیلۆ بێت، واتە بە تەواوی شتەکانەوە ئەوەی ناوی 2 کیلۆ بێت. و لە هەمان کاتە لەگەڵ گەورە بوونا تەمەن توانای هەڵگرتنیشی زیاترە بێ، بەڵام بە پێی ئەو ڕێژەی کە 10% بۆ 11 تا 15% تێنەپەڕێت. باش، بەس ئەوە تەنها بۆ مناڵی یەک گرینگە یاخود دوو سێ و ئەوانەش؟ بۆ هەموو تەمەنەکان، نەخێر بۆ هەموو تەمەنەکان گرنگە، تەبعەن بۆ هەموو تەمەنەکان کە کێشەکە بە ڕێژە دانراوە، ئیتر حسابی کێشی ئەو مناڵە ئەکرێت. بۆ نمونە ئەگەر پۆلی دوو بێت ئەبێ بە 7 ساڵ نزیکی کێشی خۆی 22 کیلۆ بێ، واتە تا 2 کیلۆ 200، 2 کیلۆ 300 ئاساییە بێ. لەگەڵ گەورە بوونیا کێشیش مادەم بە ڕێژە داناوە کێشی توانای هەڵگرتنی جانتایەکی قورستری ئەبێت باشتر ئەبێت. تاوان لە هەمان کاتدا تەنها تاوان کێشەکە ئەساس نییە، تاوان شێوازی هەڵگرتنی و باشترە. بۆ نە مناڵێک ئەگەر جانتایەک دوو تایەکەی پێوە بێ زۆر باشترە لەوەی بەشانی بکات. و لە هەمان کاتدا ڕێنمایی ئەوە دراوە کە مناڵ بە هیچ شێوەیەک بە یەک لای شانی جانتا هەڵنەگرێت، بە هەردوو لای هەڵیگرێ. و لە هەمان کاتدا ڕێنمایی ئەوە دراوە کە جانتاکە بەم fit بێت بۆ شانی، نە زۆر بەرز بێت و نە زۆر لە خوارەوە بێ، لەبەرئەوەی کاریگەری زۆر زۆر نەرێنی لەسەر بڕبڕەکانی پشتی و لەسەر ملی ئەبێت و لە هەمان کاتدا توانایەکی زۆر لە مناڵەکە بە فیڕۆ ئەچێ و لە هەمان کاتدا تووش سەرێشە، بۆ نمونە دەوروبەری چاوێشەی تەرکیزی کەمتر ئەبێتەوە. ئەمانە وا لێکە کە مناڵەکە لە کاتێکا کە ئەچێت بۆ خوێندنگا ئەوەنەی بیری لای سەرێشە و ئازاری مل و پشتی بێت ئەوەنە ئاگای لە خودی پرۆسەی پەروەردە و فێرکردنەکە نەبێت. باشە بەس ئەگەر منداڵێک بڵێم لە قۆناغی یەک دەڕوا، ئەگەر جانتاکەی قورس بێ چ نەخۆشیەکی بۆ دروست دەکا؟ تەنها سەرئێشە یاخود لە داهاتوودا نەخۆشی قورسی ڕووبەڕوو دەبێتەوە؟ بە دڵنیایەوە نەخۆشی قورس لە بڕبڕەکانی پشتی و بڕبڕەکانی ملی بۆ دروست دەبێت، کێشەی گەورەی لەوانەیە لە تەندروستیا بۆ دروست بێت، لەوانەیە ئەسڵەن بە نەشتەرگەریش چارەسەر نەکرێت لە داهاتووە. بۆیە زۆر جار کورد خۆ دەزانی لە تەمەنێکی زۆرە هەر هەمووی ئەڵێن expire بوو، ئیتر لەوانەیە لە تەمەنی 40 و 50 تێناپەڕێ هەمووی بەدەست ئازاری. تاوان کاریگەری زۆری هەیە، لەوانەیە لە سەرەتاوە لەو کاتەی کە مناڵەکە خودی خۆی ناسکە و ئێسقانی توانای نییە، کاریگەری زۆر زۆر نەرێنی و خراپی لەسەر دروست کردووە. باشە ئەی سەبارەت بە مەسەلەی پەیوەندی خەوی تەندروست و پرۆسەی خوێندن. کە دەست پێ دەکاتەوە، بەشێکیان بڵێم بەیانیانە تا نیوەڕۆیانیش هەیە بڵێین دەوامی نیوەڕۆیان، بەس ئەوەی کە بەیانیانە یانی بۆ نمونە قوتابیەک پۆلی یەک بێ یاخود پۆلەکانی تر پێویستە چەند بخەوێت یاخود نەخەوت کەم خەوی چ کاریگەرێکی لەسەر فێربوون هەیە لەسەر گەشە هەیە؟ خۆی خەو پرۆسەیەکە یانی پێش دەوام و کاتی دەوام جیاوازیەکی ئەوتۆ نابێ هەبێت یانی تۆ بۆنەوە بۆی مناڵەکە ڕابێت لە کەسێک کە مناڵێک دەوامی نەبێت ڕۆژێک ئەبێ لەگەڵ ئەو ڕۆژی کە دەوام یە کاتژمێر تا کاتژمێرە زیاتر درەنگتر نەخەوێت یانی تۆ بۆنە بەیانی دەوامی نییە کاتژمێرە درەنگتر لە چاو ڕۆژەکانی تر بخەوێ نەک تۆ بێ وەڵا تا دوو سێ شەو نەخەوی تر بۆیە خەو تەنها بۆ پرۆسەی خوێندن نا، بەشێکی زۆر زۆر گرنگە بۆ تەندروستی مرۆڤ تەنانەت بۆ گەورەکانیش نەک مناڵ. بۆیە تۆ لە لە بۆ منە خودا بە شێوازێک ئێمەی دروست کردووە لە ناو جەستەمانا کاتژمێرێکی بایۆلۆجی هەیە ئەو کاتژمێر بایۆلۆجیە لە کاتی کاتژمێر حەوتەوە ئیتر تۆ بەردەوام جەستە وای لێکا میلاتۆنین دەرەدا ئیتر تۆ وردە وردە ئامادە دەکا بۆ خەوتن بۆ نمە لە کاتژمێر نۆ و دە ئیتر وردە وردە ئەو میلاتۆنە زۆر بەرز ئەبێتەوە سەیرەکی لە کاتژمێر دە و یانزە وانە ئیتر ئەگاتە لوتکە تا کاتژمێر دوو وانە بۆیە باشترین کاتی خەوتن ئەوەیە کە مناڵان لە کاتژمێر پێش نۆ واتە لە هەشت پێش هەشت بۆ نمە بەتایبەتی لێرە بەدواوە خۆتان ئەزانن شەو زۆر درێژ ئەبێت ئەبێ بخەون و مناڵان باشترە بە لایەنی کەمەوە دە کاتژمێر بخەون بە لایەنی کەمەوە واتە دە بۆ دوانزە کاتژمێر بخەون بۆی مناڵەکان لە ڕۆژی دواترا میزاجیان باش بێت و تەرکیزیان باش بێت و سوود ببینن لەو پەروەردە و فێرکردنەوە لە هەمان کاتدا خەڵکێکی زۆر ئێستا سکاڵای ئەوە هەیە کە مناڵەکەی لە ڕووی گەشەوە باش نییە یەکێک لە هۆکارەکانی ئەوەی کە لە ڕووی گەشەوە باش نەبێت کەم خەویە چونکە لە کاتی خەوی تەندروستە مناڵان بەشێکی زۆر بڕێکی زۆر باش هۆرمۆنی گەشە درەدرێ و مناڵەکە گەشەیەکی باشەکە بۆیە ئەبێ دایکان و باوکان لە خۆیانەوە دەست پێ بکەن خەوێکی تەندروست بۆ خۆیان دابین کەن بۆی بۆ مناڵەکانیش بتوان هەمان شت بەرنامە جێبەجێ بکەن. گرنگترین شت ئەوەیە بەڕاستی ئەبێ میوانداری تا کاتەکانی درەنگ بە هەموو شێوەیەک کەم بکرێتەوە تا ئەو ڕۆژانەی کە پشووە و کاتێک کە پشوو و دەوام نییە میوانداریەکان بخەینە ئەو کاتانە. واتە تۆ ناکرێ بچیت لە ماڵێک دانیشیت لە کە مناڵی هەیە سێ چوار مناڵی هەیە کە هی خوێندنن تۆ لە کاتژمێر حەوتەوە دانیشی لە ماڵیان تا دوانزە و یەکی شەو ئیتر تۆ ئەم کاتە بەڕاستی سیستەمی ئەو ماڵە بە تەواوەتی تێگەدی سیستەم بۆ مناڵەکان کاریگەری زۆر زۆر نەرێنی لەسەر منداڵەکان دروست دەبێت و من پێش یانی داوا لە دایکان و باوکانەکەم بە هیچ شێوەیەک تەلەڤیزیۆن لە ژووری خەوتنی مناڵ دانەنێن و مناڵان لە ژووری خەوتنا سزا نەدەن بۆی لەوێ نەبێت بە یادگاریەکی ناخۆش بۆ مناڵەکان بەردەوام بۆ نەبیران لاوە بێ کە لێرە سزا دراون و ئیتر لەو شوێنە خەویان لێ نەکەوێ وە گرنگترین شت موبایل و ئایپاد تکایە لە کاتی پرۆسەی پەروەردە و فێرکردنا موبایل و ئایپاد بە هەموو شێوە بەدوور خەنەوە لە مناڵان وە تەنانەت ئەو ژوورەی کە مناڵەکە لێی ئەخەوێ ئاگادار بن ئەبێت سویچ پلاکێک بۆ شەحنکردنەوەی موبایل و ئایپاد تیای نەبێ بۆی مناڵەکە نۆک لە شەوە بێت موبایلەکەی شەحن بکاتەوە یا بۆ من ئایپادەکەی شەحن کاتەوەی کە هەیەتی و تکایە هەوڵ بەن لە کاتژمێرەکانی زووە ئینتەرنێتی ماڵەکانتان بکوژێنەوە بۆی مناڵان بە ئاسانی دەستیان پێنەگات و تکایە موبایل و ئایپادەکان بە شێوازێک کەن lock بکرێت کە مناڵ نەتوانێت کۆمەڵک بەرنامەی زۆر بکاتەوە و لە ژوورەکانیشانە بە شێوازێک ڕووناکیان بۆ تەرتیب بکرێت کە لە کاتی خەوا ڕووناکیەکی ئارام بەخش بێت بۆی مناڵان هەم ئەوەی کە نەترسن و هەم بشوانن بخەون و ئەگەر شەوەکە تۆزێ بۆ نمونە لێرە بەدواوە لەوانەیە لە کاتژمێر پێنجەوە خۆتان ئەزانن ئێمە وا ڕاهاتوین لەگەڵ بانگدانا ئیتر نانەخۆین بۆ نەگەر لە کاتژمێر پێنجەوە نانیان خوارد بوون ئەگەر مناڵەکە تا هەشت هەشت و نیوە ئەگەر هەستی کرد برسێتی ژەمێکی سووکی باتێ پێش خەوەکە بەڵام سووک نەک قورس ژەمێکی سووکی باتێ بۆی مناڵەکە بە ئاسانی و بە ئاسوودەی بخەوێت بۆی تا بەیانی بە میزاجێکی باشەوە و بە تەرکیزێکی زۆر باشەوە بچێتە ناو پرۆسەی پەروەردە و باشە ئەی فێرکردنەوە. نابێت چی بخورێت دکتۆر هەر بە عام بە گشتی بۆ مناڵ و بۆ تەمەنی گەورەش یەنی پێش خەوتن بۆ نمونە چ شتێک خراپە؟ سوپێک ئەتوانێت شۆربایەک بخوا یانی شتێکی زۆر سوک سوپێک بخوا دەتوانێ هەم وزەیەکی تەندروستی پێیە گەدەشی تێرەکا و وزەکەشی خراپ نییە و پێشی ئەخەوێت. باسە بەس وەکو چا بۆ مناڵ هەر دەبێ یاخود نابێ هەر. چا بەڵێ سەبارەت بە چا کە باسەکە تاوان چا باشترە تا دە ساڵی باشترە پێی نەدرێ و ئەگەر پێشت دا پێش دە ساڵی هەوڵ بدرێت چونکە خەڵکێکی زۆریش باس لە سوودەکانی چاکە بەڵێ سوود چا بەشی خۆی سوودی هەیە بەڵام یان پێ مەدە یان کە پێدا بێت چاکە زۆر زۆر کاڵ بێت و سارد بێت و ئەگەر بکرێ چای سەوزی پێ بدەی زۆر زۆر باشترە. باش بەس ئەوە نابێ لە شەو. لە شەوە بە دڵنیاییەوە لە شەوە ئەبێ بە هەموو شێوەیەک لە خواردنی کۆ خۆی کۆلا و ئەمانە هەر خۆیان خراپن و بە تایبەتی لە شەوە هێڵی سوورە چونکە ئەمانە کاریگەری زۆر زۆر خراپیان ئەبێ لەسەر خەوی مناڵەکە. باشە بەس پەیوەندی مەسەلەن زیرەکی و خەوی تەندروست پەیوەندی هەیە یاخود گەشەش ئێستا بۆ نمونە کە بەڕێز دەڵێی نۆ بخەوێ ئەی بەیانی بۆ نمونە کەی کاتێکی زێڕینە بۆی کە لە خەوەستان و چالاکی و گەشەکردنەوانە؟ بەڵێ ئەگەر نۆ بخەوێت تەبان بەیانیان ئەتوانێت کاتژمێر حەوت هەڵسێت کە کاتژمێر حەوت هەڵسا ئەتوانێت خواردنیش بخوات و بە ئیسراحەت بە. شتێکی باش چونکە ئەکرێت دواتر باسی سوودەکانی خواردنی بەیانیش بکەین بۆ مناڵان بۆیە بەدڵنیاوە کاریگەری هەیە یانی تو ئێستا من خۆم ئێستا گەر نیوەڕان تەنها دە دەقەش بێت سەرخەوێک ئەشکێنم بۆی دوانیوەڕان کە چوم بۆ کلینیک بە میزاجێکی باشەوە بە تەرکیزێکی باشەوە بچم بۆ نەخۆش ببینم بۆی توانای تەشخیسکردنی نەخۆش و مامەڵەکردنم لەگەڵ نەخۆشا باش بێت و ئەو ڕۆژانی کە باش ناخەوم یانی بۆ زانیاریت من خۆم لە ئیدارەیام بۆ نمونە بەڕێوەبەری نەخۆشخانەم ئەگەر ڕۆژێ باش نەخەوتبم بە هەر هۆکارێک بێت لەوانەیە ڕۆژ دواتر ئەچم زۆربەی جار ئەگەر کۆبوونەوەیەک شتێکم هەبێت دوای ئەخەمە لەناو نەخۆشخانەیە ئەڵێم ئەمڕۆ باش نەخەوتوم داواتان لێ ئەکەم بۆ نمونە ئەمە دوا بخەن یا هەوڵەدەم نەخۆش نەبینم یا هەوڵەدەم کۆمەڵێک شت یەکسەر دوای ئەخەم بۆ لەبەرەی کە تۆ میزاجێکی باشت نەبوو تێر نەخەوتبووی بە دڵنیایەوە تووشی هەڵا بیت لەبەری تەرکیزت باش نییە لەبەری میزاجت باش نییە لەوانەیە تووشی شەڕ بیت بۆ ئەو مناڵەش هەمان شتە ئەو مناڵە گەر تێر نەخەوێ بە دڵنیایەوە ڕۆژی داهاتوو لەوانەیە مناڵێکی شەڕەنگێز بێت مناڵێک بێت تەرکیزی باش نەبێت شەڕ بفرۆشێ بەیانیان خواردنی پێ باش نابێ فێر نابێت. باشە وەکو کەم خەوینی زیانی زۆر زۆرە کەم خەوتن بۆ مناڵ بەڵێ. کە بچێت قوتابخانە بەڵام زیانی چیە توشی نەخۆشیش دەکات؟ بە دڵنیاییەوە تۆ کە مناڵێک خەوی خراپ بوو لە داهاتووشا ئەو مناڵە کاریگەری لەسەر خانەکانی مێشکی دەبێت لەوانەیە بۆ نمونە زووتر خانەکانی مێشکی بەتەمەندا بچن تەرکیزی باش نەمێنێت لە داهاتووە تووشی نەخۆشی لەبیر چونەوە بێت تەوان لە تەمەنەکانی زۆرە پرۆسەی ئەوەی کە مناڵێکی تەمەڵ دەرەچێ خۆ دەزانی لە پرۆسەی پەروەردە و فێرکردن لەوانەیە ئەو مناڵە کاریگەری زۆر زۆر لە بەدەستهێنانی نمرە هەبێ و لە ڕووی مامەڵەکردنیشەوە کەسێکی توندوتیژ دەرچێ لەوانەیە زۆربەی هاوڕێکانی لێی توڕە بن عاجز بن تەبعەن هەموو ئەمانەش لەوانەیە لە داهاتووە کاریگەری لەسەر خودی دروستبوونی یانی سترێسێکی زۆری بۆ دروست دەبێت تەبعەن ئەم سترێسەش سەرچاوەی توشبوونی کۆمەڵێک نەخۆشی زۆر زۆرە لە داهاتووە مەسەلەی نەخۆشیەکانی شەکرەیە نەخۆشی دڵە بەرزبوونەوەی فشاری خوێنە جەڵدەی مێشک و بۆ نە دڵە هەموو ئەمانە لە لە زۆرێک لە نەخۆشی لە ئەنجامی فشارێکی زۆری دەروونیەوە دروست دەبێت کە بەشێکی زۆری فشاری دەروونی لەوانەیە کەم خەویەوە دروست بێت. باشە بەس وەکو نانی بەیانیش بۆ قوتابی بایەخی چییە هەتا بۆ گەورەش یانی نانی بەیانی کە ڕەنگە ئێستا کەم کەمتر بووبێتەوە بایەخی چییە یانی نانی بەیانی یاخود دەبێت چیش بخۆین بۆ باوەڕەکەی من زۆر جار تا نانی بەیانیم نەخوارد لەگەڵ کەسا نەدواوم یانی لە یانی بۆ من شتێکی تایبەتە خواردنی بەیانی خواردنی بەیانی بۆ مناڵیش بە هەمان شێوە یانی خواردنی بەیانی ئەو مناڵە وا لەکات چست و چالاک بێت و زێکی زۆر زۆری پێ بێت و ئەگەر شەوەکەی تەمان پێشتر خەوتی بێت ئیتر هەم ئەوەی کە زۆر چست و چالاکە وزەیەکی زۆری پێبەخشیوە میزاجێکی باشی هەیە توانای وەرگرتنی ئەو زانست لە ڕووی هەم زانستەوە هەم لە ڕووی پەروەردەی زۆر زۆر باش هەبێت واتە لە کاریگەری حەتا ئەڵێ لەسەر قەڵەوی ئەو مناڵانی کە خواردنی بەیانی ئەخۆن مەترسی قەڵەوبوونیان زۆر زۆر کەمە ئەی خۆت شەزانی بەشێکی زۆری نەخۆشیەکان قەڵەوی سەرچاوەیەتی یانی تۆ وزەیەکی کە زۆری باشە بۆی ئەوانی کە نانی بەیانی ئەخۆن تەنها دەکرێ لە زۆر زۆر نەخۆشی لە داهاتووە بە دوور بن. ڕەنگە نەتوانێت بیخوات یان. مناڵ ئەگەر بخەوێ ئەیخوات ئەزانی مناڵ ئەگەر تێر بخەوێت بەیانیەکەی بە دڵنیایەوە خواردنێکی باش ئەخوات ئێمە مناڵمان وا فێر کردووە یانی درەنگ ئەیخەوێنن یانی من باوەڕکە چەندی مناڵم بینیوە ئەڵێن کاتژمێر پێنجی بەیانی ئەخەوێ پێنجی بەیانی ئەمە کارەساتە یعنی دووی نیوە شەو یعنی بەجدی ئەمانە کارەساتن لە هەر وڵاتێکی تر بێت لەوانەیە چەندین لێکۆڵینەوەی لەسەر بکرێت و تەنانەت سزادانی دایک و باوکشی لێ بکەوێتەوە. باشە بەس چی بخۆن بۆ نمونە بۆ مناڵ چی شتێک بەر لە چونی بۆ قوتابخانە چ شتێک باشە؟ میوە زۆر زۆر باشە تەبان لە بەیانیانە چ میوەیەک بۆ نمونە؟ تەبان میوە سێوە تۆ شووتیە کاڵەکی لێ هەر شتێک ئەمانەی کە لێ بۆ خۆخە هەر شتێکی لێ بۆ بەیانیان سوودێکی زۆر زۆر باشی هەیە گوێزە بایەمە هێلکەیە تەبان ئەمانە خواردنی زۆر زۆر بەسوودن کە ئەکرێ شیرە لە بەیانیانە کە ئەمە بخورێت هەم وزەیەکی زۆر باش و تەندروستی پێدا هەم چالاک دەکات. خواردنە کوردەواریەکان هەنگوینە کە خەڵکی ئێمە زۆر ئەوانە زۆر جار لە خزمانی هەورامان ئەڵێن زۆر ماشەڵا زۆر تەندروستن مەسەلەی خواردنی گوێز و هەنگوینەکەیە. بەڵێ ئەو وەکو هێلکە هێلکە بە کوڵاوی یاخود؟ بە کوڵاوی زۆر زۆر باشتر و بەسوودترە تەبعەن لە چاو ئەوی ترە. لە چاو سوورەکراو؟ بەڵێ بەدڵنیایەوە. بەڵێ. باشە بەس سەبارەت بە مەسەلەی بۆ نمونە پاک و خاوێنی ناوەندەکانی خوێندنیش لە ڕووی تەنکی بۆ قوتابخانەکان بێ لە ڕووی بڵێن توالێت و ئەوانە بێ چەندە گرینگە بۆ قوتابی کەمە پێویستە مەسەلەن لایەنی ئیداری حکومەت و ئەوانەش دابینی بکات. بەڵێ خۆی سەرچاوەی زۆرێک لە نەخۆشیەکان کە خەڵکی ئێمە بەداخەوە گرنگی پێنایە تەوالێت و حەمامە، دەست شۆریە و لە خواردنەکانە کە لە دەرەوە ئەخورێ و ئاوە سەرچاوەی ئاو زۆربەی زۆری ئێمە نەخۆشیەکان کە وەری ئەگرین لە ڕێگەی ئەو چەند شتەوەیە تەبعەن دوایی کە ورد وردە بڵاو بێتەوە بۆیە زۆر زۆر گرنگە بەڕاستی گرنگی تایبەت بدرێ بە تەوالێت ئەوەی کە لە مەکتەبەکان هەیە دەست شۆرەکانیان و ئاوی خواردنەوەشیان یانی ئەمە زۆر زۆر گرنگە. گرنگی تایبەتی پێ بدرێت و پاکخایەن بێت و ساڵان چەند جارێک پاکخایەن بکرێتەوە، چونکە لەوانەیە ئەگەر نەخۆشییەک لە یەک مەکتەبا بڵاو بێتەوە لەوانەیە تەواوی شارەکە بگرێتەوە. ئێستا خەڵک دواتر ئەکرێ باسی ئەمە بکەین بۆ پەتا وەرزیەکان لە سەرەتای پایزیشا زۆر بڵاو ئەبنەوە لەگەڵ کردنەوەی دەرگای خوێندنگا، یانی ئەمە یەکێکە بابەتێکە بەڕاستی ئەمڕۆش کە وروژاندم کە زۆر زۆر گرنگە پێش ئەوەی تاوان ئێمە لە سەرەتای کردنەوەی دەرگای خوێندنگا و قوتابخانەکان ئەم پەتا وەرزیانە زۆرە بۆ لەو کاتانەیە زۆرە بۆیە زۆر زۆر گرنگە پێش هەموو شتێک گرنگی تایبەت بدرێت بە پاکوخایەنی قوتابخانە، خوێندنگا، تەوالێتیان، حەمامیان، بۆ نموونە دەستشۆریان کە حەمام لە مەکتەبا نیە بۆ نموونە دەستشۆری یاخود ئاوی تانکی یاخود ئاوی خواردنەوەیان چونکە سەرچاوەی بڵاوبوونەوەی زۆرێک لە نەخۆشیەکان لەوانەیە لە خوێندنگایەکەوە دەست پێ بکات، لەوانەیە لە قوتابیەکەوە دەست پێ بکات، بۆ نموونە ئیتر ئەیگوازێتەوە بۆ ئەیگوازێت بۆ ماڵەوە، ئەوەی ماڵەوە چێتە بازاڕ هەمووی ئەگوازێتەوە، سەیرەکەی تۆڕێکی زۆر زۆر بەرفراوان هەمووی بە یەکەوە بەندە کە لەوانەیە لە خوێندنگایەکەوە بڵاو بێتەوە، بۆیە زۆر زۆر گرنگە یانی گرنگی تایبەت بدرێت و لیژنەکانی هەم قایمقامیەت هەم تەندروستی بەردەوام چاودێر بن لەسەر خوێندنگاکان بۆی کە مناڵان بە دوور بن چونکە کە مناڵان ئەگەر بە دوور نەبن خوانەکە بە دڵنیایەوە گەورەکانیش تووشە بن ئەو کاتە لەوانەیە مناڵەکە تا ڕادەیەک بەرگەی هەندێک نەخۆشی بگرێ یاخود گەورەکەش کە گەنجە بەرگە بگرێ بەڵام خۆت دەزانی خەڵکێکی زۆر زۆرمان هەیە بە ساڵاچووە لەوانەیە سکچوون شانەیەکی بەسیت بگرێ ئیتر گیانی لە دەست با کە ئەمانە لای ئێمە خەڵکی زۆر ئازیز و تایبەتن خۆ دەزانی هەر یەکێکمان خوانەکە دایکمان یا باوکمان خەڵکێکی زۆر زۆر پیرۆزە لای ئێمە تایبەتە لەوانەیە خوانەکە گەر تووشی نەخۆشیەک بێت بۆ ئێمە برینێکی زۆر قوڵ لە جەستەمانا جێبێڵێ لە دروونمانا جێبێڵێ کە زۆر زەحمەت ساڕێژ بێ بۆیە بیرمان نەچێت لەوانەیە زۆر جار کارەساتی زۆر ناخۆش ڕووبا لە ئەنجامی ئەوەی کە لە خوێندنگایەکا پاکوخاوێنی تەوالێتێک پاک ڕانەگیراوە تانکیەک پاک ڕانەگیراوە سەیرەکە شارێک لەوانەیە گیرۆدە بێ بەدەستیەوە کۆرۆنا لە ئەڵێن لە تاقیگەیەکەوە لە لە وڵاتی سین کەسێک یا توش بووە ئیتر سەیرەکەی هەموو دنیا گیرۆدە بوو بەدەستیەوە بۆیە ئەمانە زۆر زۆر ئەبێ بە وریایەوە مامەڵەی لەگەڵا بکرێت نابێ خەڵکێک بڵێ وەڵا ئیتر من مناڵەکەم لە مەکتەبێکی هەلێ بیر نەچێ مەکتەبە هەلەکانیشیان لەوانەیە حاڵیان زۆر زۆر باشتر نەبێت لە مەکتەبە حکومییەکان لە مەکتەبە گشتیەکانە بەڵێ لە ڕووی چیەوە؟ هەر لە ڕووی تەندروستیشەوە پاکوخاوێنیشەوە چونکە ئێمە نابێ بێین گرنگی تایبەت بەوان بەین ئەبێ باسی من لە نەخۆشخانە خۆشخانەکەی خۆمان سەیرەکەین نەخۆشخانەکەی ئێمە لەوانە هیچ نەخۆشخانە ئەهلەکانی سلێمانی پێی نەگات بۆ نمونە لە ڕووی پاکوخاوێنی و لە ڕووی خزمەتگوزاری و پێشکەش دەکرێت بۆیە ئەبێ هەر هەمووی گرنگی پێ بدرێت و خەڵکێک نابێ بیر لەوە بکاتەوە کە بەرپرسێک بڵێ وەڵا ئیتر مناڵەکەی من لە فڵان شوێنە یا من لە بەو شێوازە ژیم ئیتر کەسێکی تر توش بێت فەقیرێک هەژارێک توش بێت من لێی بێبەری ئەبم کۆرۆنا باشترین بەڵگەیە بۆی کە هیچ کەسێکمان بەدەر نین لە نەخۆشیە گواستراوەکان. باش ئەی سەبارەت بە کافتریا و حانوتی ناو قوتابخانەکان چۆن مامەڵەیان لەگەڵ ئیدارەی قوتابخانەکان باشترین مامەڵەکردن لە ڕووی تەندروستیەوە چۆنە یانی چی تێدا بفرۆشرێت؟ بەڵێ خۆی ئێمە پارچ کتابێکمان نارد بڵێین نووسراوێکمان کرد کەم بۆ بەڕێوەبەرایەتی تەندروستی بۆ بەڕێوەبەرایەتی پەروەردەی بنێرێت سەبارەت بە خواردنی کافتریای هەندێک لە خوێندنگاکان چونکە ئێمە هەستمان کرد کۆمەڵێک نەخۆشی زۆر زۆرمان هەیە بە تایبەتی ئەوانەی نەخۆشی درێژخایەنیان هەیە و لە هەمووشی تایبەتتر نەخۆشی شەکرە کە سەیرەکەین توانای کۆنتڕۆڵکردنی زۆر جار کە باش کۆنتڕۆڵ ناکرێت نەخۆشیەکە دایک و باوکان بەهانەکەی گەڕنەوە بۆی کە ڕاستە لە ماڵەوە تا ڕادەیەکی زۆر توانیویانە مناڵەکە بپارێزن لەو خواردنانەی کە زیانی هەیە بۆ ئەم خودی نەخۆشیەکە بەڵام لە مەکتەبەوە کاچێت بۆ مەکتەبی تر هەموو خواردنانە ئەخوات یا ئەو شتانە ئەخوات کە زیانی بۆ تەندروستی هەیە بۆیە بەڕاستی ئەبێ تەواوی کۆمەڵگا بیر لەوە بکاتەوە کە مناڵەکەی خۆی نەخۆشیی درێژخایەنی هەیە بۆ نەخۆشیی شەکری هەیە چی پێویستە بیکا و بۆ نمونە بەرپرسانی پەروەردە و مامۆستایان و بەڕێوەبەرەکان بیر لەوە بکەنەوە کە لەوانەیە مناڵەکانی خۆیان نەخۆشیکی وای هەبێت کە خۆتان ئەزانن نەخۆشی شەکرە ئەگەر بە دروستی مامەڵەی لەگەڵا بکرێت نەخۆشیەکە تا تا ڕادەیەک من ئەڵێم ڕەحمەتیشە چونکە تۆ کە خۆ پاراز لە شەکرە لە زۆر نەخۆشی پارێزراوە بی بەڵام ئەگەر بە دروستی مامەڵەی لەگەڵا نەکرێ من قەناعەتم وایە لە شێرپەنجە ترسناکترە وردە وردە و هێواش هێواش تووشی کۆمەڵێک لێکەوتە و ماکی زۆر زۆر خراپ دەکات کە ئەمانە کاتی پێویستە بەڵام کاتێک کاتی وێت بەڵام کاتێک کە تووشی ماکانی بووی زۆر قورسە و کاریگەری زۆر زۆر خراپی لەسەر باشە دەبێت. بەس دەبێت چی بکرێت بە شێوەیەکی گشتی بۆ کافتریایە حانوتی ناو قوتابخانەکانە چی تەندروستە بۆ نمونە بفرۆشرێت چی خراپە نەفرۆشرێت؟ بۆ نمونە ئێمە پێشنیارمان کردووە لە جیاتی ئەوەی کۆمەڵێک بۆ نمونە ئەمە چپسە ئەمە بسکیتە ئەمە شەربەتە کۆمەڵێک نەستەلەیە مەساسەیە کۆمەڵێک شتی کامانە زیانیان زۆر زۆرە داوامان کردووە کە میوەی تیا بفرۆشرێت داوامان کردووە چەرەسی تیا بفرۆشرێت بە شێوازی ئامادە بکرێت کە کە ئەمانە زۆر زۆر سەلامەتترن لە چاو خودی ئەو شتانەی تر بۆ خودی ئەو نەخۆشیانە بۆیە ئێمە پێشنیارمان کردووە کە وردە وردە خەڵک ڕابێنین مناڵان ڕابێنین کە ئەم شتە باشترە لە کڕین لەم شتە چونکە. من پێم وایە کێشەی خواردنیش لەفە و نازانم ئەو لەفە ئەوانەش ئەبێ بەڕاستی زۆر زۆر تەندروست بن و دایکان و باوکان ئەگەر هەوڵ بدرێت لە ماڵەوە ئەو لەفانەیان بۆ ئامادە بکرێت بە تایبەتی تۆ هەموو کەسێک ئەزانێ لە ماڵەوە مناڵەکەی خۆی چ نەخۆشییەکی هەیە و چ خواردنێکی بۆ باش نییە ئەکرێ لەفەیەکی بۆ ئامادە بکا بە شێوازێک کە بۆ ئەو گونجاوە بۆی ئەکرێ بیباتە خوێندنگا و لە خوێندنگا بیخوا بۆیە من پێم وایە ئەبێ خەڵک ڕابێنین و کوردستان کێشەی پەروەردەی هەیە بەداخەوە ئەڵێم خوێندەوارمان زۆرە پارەی زۆر تیایە ئەم وڵاتە بەڵام لە ڕووی پەروەردەوە بەداخەوە لە ئاستێکی زۆر زۆر خراپاین بۆیە ئەبێ خەڵکی وردە وردە ڕابێنین بۆی کە ئەگەر کێشەیەک لە جیرانەکەتا لە دراوسێکەتا هەبێ لە هاوشاریەکەتا هەبێ ئەم کێشەیە بە دڵنیایە و کاریگەری بۆ سەر تۆش هەبێ بۆیە ئەبێ هەوڵ بەین هەموومان هاوکار بین لە چارەسەرکردنی کێشەکانی یەکترا بۆی خۆشمان ناتوانێت لێوە دەست پێ بکا بۆ نمونە ڕێنمایی تەندروستی لە قوتابخانەکانەوە جێبەجێ بکرێت کە لەوێوە بناغەی تەندروستی بڵێین کەسێتی مرۆڤ دادەمەزرێت. بەڵێ کاک حەکیم حکومەت کێیە؟ خۆ ئێمە ئەم حکومەتەمان لە وڵاتێکی ترەوە بۆ نەهاتووە، حکومەت منم، بۆ نمونە من بەرپرسی نەخۆشخانەیەکی گەورەی ئەم شارەم کە خەڵکێکی زۆر نزیکی 500 بۆ 600 کارمەند و پزیشکی تیایە بە فەرمانبەرەوە هەمووی لەوێ یانی حکومەت یەکێکی ترە لەو لای منەوە حکومەت یەکێکی ترە لەو لای منەوە کەواتە ئێمە ئەوەی کە ئەم حکومەتیشی دروست کردووە هەر ئەو میللەتەیە بۆیە ئەبێ ئێمە خۆمان درک بۆ بکەین هەرێکە و لە ئاستی خۆیە یانی بۆ نمونە من کاتێک کە ئەم بابەتە وروژێنم خۆ من ئەمتوانی ئەم بابەتە ئەمڕۆ کۆنگرە ڕۆژنامەنووسیەکە نەکەم یانی لە کاتێکا خۆ دەزانی تا بابەتەکە و زۆر بە گرنگی هەڵسەنگاندووە و بەرنامەی لەسەر ساز دەکەی بەیانی بەرنامەی ترم هەیە لە شوێنی تر بەردەوام بەرنامەم هەیە لەسەر ئەمانە بۆیە ئەبێ هەرێکەمان و لە ئاستی خۆمانە بۆ نمونە درک بەم مەترسیانە بکەین و خەممان خەمی گشتی بێت بۆی کە یعنی بۆی هەموومان سەلامەت بین یانی ئێستا من کە باس لەمە ئەکەم من پێش هەموو کەس بیرم لە مناڵەکانی خۆم کردوتەوە من چوار مناڵم هەیە سیانیان لە خوێندنگا نەخوێنن یانی تۆ بیرم لەو کردوتەوە جانتای جانتای مناڵەکەی خۆم بەس خۆ من ناکرێت بە تەنیا بچم لەگەڵ مامۆستاکە بڵێم بۆ جانتاکە یەکسەر ڵە دکتۆر جان تۆ بۆ هاتووی تەنها شەڕی مناڵی خۆ دەگەی مناڵەکەی تۆ مناڵی خەڵک لە چاو مناڵ تۆ چیەتی بۆ نمونە بەڵام هاتوو من چیە شتێکی گشتی ئەوروژێنم مناڵەکەی مش بەشێکە لەمە کەواتە کە گشتی پارێزراو بوو مناڵەکەی منیش پارێزراوە بێت کە بۆ نمونە یەم باسی خواردنەکەم ئێ خۆ من کە بڵێم وەڵا بچم بڵێم لە خوێندنگا کاکە مەکتەبەکە ئەو ئەوەی مناڵی منی تیایە ئەبێ خواردنی ئاوا بێ خواردنی ئاوا بێ مامۆستاکە لەوانەیە دوسێ تەعلیقم لێ با بڵێ ئەمە تۆ خۆ بە چی ئەزانی ئەوەنە بە خۆ ناسک کردوێتەوە بە جدی بەڵام کاتێک کە من خەمێکی گشتی ئەوروژێنم سەیرەکە مناڵەکەی منیش پارێزراوە بێت خۆشم پارێزراوە بم بۆیە ئەبێ هەمووان وا بیرکەینەوە ئەوەی کە حکومەتەوە ئەوەی لە دەرەوەی حکومەتەوە هەموومان یەک پاکێجین ئەبێ هەموومان بەیەکەوە هەوڵی جوانترکردنی ئەم وڵاتە بین، چونکە لە کۆتایی ئێمە ئەمێنینەوە، خۆ ئەم حیزبە سیاسیانە و حکومەتانە چەندینمان بەڕێ کرد و یەن و ئەڕۆن، ئەوەی کە ئەمێنێتەوە ئێمەمانانین ئەم میللەتەیە. باشە بەس وەکو چپسیش زۆر بابەتێکیشت لەسەر نووسیبوو دوژمنی مناڵە یانی دوژمنی تەندروستیە وا مامەڵەی لەگەڵا بکەین؟ جبس بە دڵنیایەوە جبس ئەبێ بە تایبەتی ئەو جبسانەی وڵاتی خۆمان کە بە شێوەیەکی زۆر ناتەندروست ئامادە ئەکرێ گەر بە شێوەیەکی ناتەندروست نەبێت چۆن جبسێک بە 250 بێ خۆت هەر ئەمە ئەزانی یانی تۆ جبسێک لە وڵاتان لەوانەیە بە دۆلارێ دوو دۆلار سێ دۆلار بێ یانی ئەمە پارەیەکی بەڵێ بەڵێ بەس لە وڵاتی خۆمانە بۆیە من پێم وایە جبسی پەتاتە بە ئەسڵ و نا ئەسڵەکەی و کۆمەڵە خۆی زیانی خۆی هەیە جاوەرە تۆ لە وڵاتی خۆشمانە بەو شێوازە بێ بێ زیانەکانی چەند بن ئێمە ئەوەی کە خوێنومانەتەوە زیانەکانمان خوێندووە ئەمە لەسەر ئاستی چەندین لێکۆڵینەوەی کە کراوە لەسەر ئاستی دنیا کراوە تەبعەن لەسەر جپسی وڵاتی خۆمان لەوانەیە لە وڵاتان ئیتر هەر بە تاوانی بزانن کامە بخورێ ئیتر ئەمە جبس هەر لە شێوەی ئامادەکردنی تاوان هەر جبس خۆی پەتاتەیە پەتاتە خۆی پڕێتی لە کاربۆیدرات کاربۆیدرات خۆ دەزانی ئەڵە ژەهری سپی یعنی شەکر ژەهری سپیە یە خۆمەش هەمووی کاربۆیدراتە ئەوە یەک دووەمیان لە شێوازی ئامادەکردنەکەی هەندێک جار مادەی شێرپەنجە دروست دەبێت کە کاریگەری هەیە بۆ دروستبوونی شێرپەنجە لەسەر مناڵان و سەر گەورانیش سێیەمیان بڕێکی زۆر خوێی تێدا کە ئەم خوێیە load ێکی زۆر لەسەر گورچیلە دروست دەکات بەتایبەتی مناڵان لە گورچیلەیان لەوانەیە باش گەورە نەبووبێت یاخۆ باش پێنەگەیشتوێ بۆ نمونە سەیرەکی کۆمەڵک چەوری تیا کە زیانی زۆر زۆر بە تەندروستیەوە هەیە شەکر ئەم جبسە خۆیت لە جیاتی وا لێکا مناڵ کاس بە تێربوون کە بەردەوام هەست بە برسێتی زیاتر ئەکا و بەردەوام هەوڵەدا جبسی زیاتر بخوا. بۆیە بەڵێ زیانی زۆر زۆر گەورەی هەیە هیوادارم لێ دوورکەونەوە ئەوەی ئێمە باسی زیانی ئەو جبسانە ئەکەین کە لە دنیایە نەکراوە وڵاتی خۆمان بڵێین پێم وانییە بەداخەوە لە وڵاتی خۆمان ئێمە هەر بە دەبێت سەیر لێکۆڵینەوەکانی تر کەین زۆر جار خۆی باشترە نەکرێت چونکە من لێکۆڵینەوەی زۆرێک لەوانەی کە پێیان وترێ پڕۆفیسۆر و شت من ئەزانم لێکۆڵینەوەکان چۆنە ڕا و چەنێ بە کلاوات ئەکرێ و چەنێ بە ڕێگەی نازانستی ئەکرێ بۆیە من پێم وایە لێکۆڵینەوەکان هەر نەکرێت زۆر باشترە ئێمە لەسەر لەوانی تر وەری بگرین چونکە بەداخەوە ئەڵێم من زۆر جار شەهادەداری ئەم وڵاتەم بینیوە لێکۆڵینەوەی کردووە کە لەسەر ئەساسێکی زانستی نەبووە تەنها بۆی بۆ پلە و شەهادەکەی بەدەست بێن و هیچی تر بۆیە من بەداخەوە ئەڵێم تەبان ئەمە باشترە نەیکەن کە بەو شێوەیە تا ئەوەی بیکەن. باشە بەس وتت شێرپەنجەش دروست دەکا؟ بە دڵنیایەوە مەترسی هەیە لە ئەنجامی پڕۆسەی دروستکردنی جبسە مادەیەک دروست دەبێت ئەکرۆ. Cyanide ە شتێکی وای پێ وترێ کە ئەمە مەترسیە بۆ دروست بوون یاخود توشبوونی مناڵان بە شێرپەنجە. باشە باسی باسی پەتای وەرزیت کرد بەڵێ. باسی پەتای وەرزیت کرد کە بڵێن بڵاو دەبێتەوە بە تایبەتی لە کاتی گۆڕینی وەرزەکانە کە ئێستاش بڵێن قوتابیان دەچنەوە قوتابخانە و تێکەڵێکی زۆر دروست دەبێت مەترسی یاخود چۆن ینی خۆپاراستن چۆنە؟ خۆی پەتای وەرزی ئێمە پێش هەر زۆربوونی هەر نەخۆشیەک یاخود ئەگەری بڵاوبوونەوەی ئێمە بڵاویەکەینەوە کە لە داهاتووە چاوەڕوانی ئەو شتانە چونکە ئەو شتانە بەلای ئێمەوە سوڕە یانی ڕوو ئەدات و لای ئێمە دووبارەیە یانی شتێکی تازە نییە بۆیە بە دڵنیایەوە پەتای وەرزی لە ئێساشەوە تەقریبەن دەستی پێکردووە و لەگەڵ کردنەوەی دەرگای مەکتەبەکانە زۆر زۆر زیاتر ئەبێت چونکە ئەم پەتایانە ئەم ڤایرۆسانە لە هاوینیشا هەر هەیە تەبعەن بەس لەبەرەی لە هاوینا بەرێکەوتن کەمە و دەرگا و شت کەمتر داخراوە بە ئاسانی یانی بە هەوایە ئەڕوا و کەمتر بۆ یەکێکی تر ئەگوازرێتەوە بەڵام لەبەر گۆڕینی وەرزەکان و بەرێکەوتن و مناڵان کە ئەچنە ناو پۆلەوە بە ئاسانی ئەگوازرێتەوە لە یەکێکەوە بۆ یەکێکی تر و ڕێگەگرتن لێی قورسە تەبعەن من بە هیچ شێوەیەک باسی ڕێگرتن ناکەم چونکە حەتا لە کۆرۆناشا من زۆر کۆمەڵێک ڕێکارێک گیرا من زۆر لەگەڵیانا بووم چونکە ناتوانین ڕێگەی لێ بگری خۆ دەزانی قورسە زۆر زۆر قورسە بە تایبەتی لە مناڵانە بەڵام من لەگەڵ ئەوەیە مامەڵەکردنەکەمان با مامەڵێکی تەندروستانە بێ لەگەڵ خودی نەخۆشیەکە یانی تۆ بۆ نمونە پەتایەکی ڤایرۆسیە تۆ تووشە بیت یعنی داوا لە خەڵکەکەم یەکەمیان بۆ چارەسەر جگە لە پزیشکی پسپۆڕی مناڵان سەردانی هیچ شوێنێکی تر نەکەن دەرمان لە هیچ شوێنێک وەرنەگرن. بۆ ئەمە هەبووە حاڵەتی لەم شێوەیە؟ هەزاران هەزار حاڵەت هەیە بەداخەوە ساڵانە چەندین قوربانی مناڵ هەیە کە بەدەستی ئەم پزیشکی گەورە هەیە مناڵە بینێ لاکۆڵان هەیە مناڵە بینێ بەناوی دەرمانی گیایی کوردیەوە مناڵە بینرێ دەیان مناڵ هەیە گیان لەدەست هەیە بەداخەوە ساڵانە بەهۆی بەکارهێنانی ئەو ڕێگانەی کە ناتەندروستن و کە ئەبینرێن. نمونە هەیە لە چ بوارێکە بۆ نمونە خەڵک؟ بەڵێ بەڵێ دەیان نمونە چەندین جار ئێمە هەر کۆنگرەی ڕۆژنامەنووسیشمان بەستووە لەسەرەوە بەداخەوە لە وڵاتی خۆمانە سەندیکاکان زۆر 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 ئیهمالن و کەمتەرخەمن و بێباکن بەڕاستی چونکە ڕێکخستنەوەی بازاڕ و کلینیکە تایبەتەکان و ئەوەی کە لاکۆڵانی پێوترێ نازانم چی پێوترێ ئەمە ئیشی سەندیکاکانە چ سەندیکای پزیشکان چ سەندیکای کارمەندان یا سەندیکای یانی خەڵک هەر پزیشکیش نیە مناڵ دەبینێ و نەخۆشی پزیشکیش نییە بەڵێ پزیشکیش نییە مناڵە بینێت و تەنانەت هیچ زانیاریەکی تەندروستیشی نیە مناڵە بینێت ساڵانە چەندین مناڵ قوربانی دەستی ئەمانەن مەسەلەی بە بۆن کەوتن و ئەمە مەڵاشو کەوتن و ئەمە چی پێڵەنەوەی سکیان ئەڕنن باژەڵە و ئەمانە کۆمەڵێک شتی زۆر زۆر تاوان یانی بێ ویژدانیە بەڕاستی ئەمە ئەمە دوورە لە هەر کارێکی هەم ئینسانی هەم دینی هەم ئەخلاقی کە ئەمانە ئەکرێ بەرامبەر مناڵ بەداخەوە ئەڵێم بەشێکی زۆریشی ئەگەڕێتەوە بۆ ناهۆشیاری دایکان و باوکان کە بە هیچ شێوەیەک لە ئاستی ئەو نیعمەتە جوانەی خوای گەورەیان نین کە پێی بەخشیون و بە شێوەیەکی زۆر ناتەندروست مامەڵەی لەگەڵ ئەکەن و بیریان نەچێت ئەگەر یاسا هەبێت لەم وڵاتە دایک و باوکان بەرپرسیاری یەکەمن و تاوانباری سەرەکین لەوەی کە ئەو مناڵانە چیان بەسەر دێت، بەڵام بەداخەوە گەوەی خۆتەی بینی لەم وڵاتە نە یاسا جێگەی خۆیەتی نە لە دین خەڵک لە دین تێگەیشتووە نە مەسەلەی ویژدان نە مەسەلەی یانی هیچ هەموو شتێکی تێپەڕانوە ساڵانە چەندین مناڵ ئەبن بە قوربانی دەستی ئەمانە یانی تازەترینی بۆ نمونە کۆمەڵێک مناڵ بەناوی ئەوەی کە چارەسەری شەکرەیان بۆ ئەکرێت ئینسولینەکان وەستێنراوە مناڵەکان لە حاڵەتی زۆر زۆر مەترسیدارە گەیشتوونەتە لای ئێمە کە بەداخەوە ئەڵێم دوای چەند ڕۆژێک پێیان وتوون ئێمە چارەسەریان نەکەین بە دەرمانی کوردەواری پێویست بە ئینسولین ناکا. یانی بەبێ ئەو دەرمانی نەخۆشی شەکرە؟ بەڵێ بەڵێ دەرمانەکانیان لێ وەستاندوون بەداخەوە ئەڵێم تازە ڤیدیۆیەکیش بڵاو ببۆوە گوایە بەڕێزێکە ئەڵێ مناڵەکەم ئیتر پێویستی بە ئینسولین نەما و کۆمەڵە شتی زۆر و زۆر بڵاو بۆتەوە کەچی هەر مناڵەکە هەفتەی پێشوو باوکی مناڵەکە هاتووە لای ئێمە ئینسولین وەرەگرێ تەبعەن من ئەمەم ڕاگەیاند ئەمڕۆ ئەم بەڕێزە یا ئەبێ بێت ئەم شتەی خۆی بڵێ ئەمە هەڵە بووم یا ئەوەتا ئێمە شکایەتی لێکەین لەبەر ئینسۆلین لای ئێمە وەرەگرێ گەر بۆ مناڵەکەی بەکار نایەنێ دیارە ئەیفرۆشێتەوە یعنی بە جدی دیارە کە مناڵەکەی پێویستی پێ نەماوە بێ بێت یعنی ئەم شتانە بەداخەوە ئەڵێم کوردستان وەک ئەوەیەکی لێهاتووە کۆمەڵێک خەڵک نەک کۆمەڵە خەڵک بەشی زۆری بەداخەوە ئەڵێم وا لێهاتووە هەر کەسە و خەمی گیرفانی خۆیەتی ئایا حەڵاڵە یا حەرامە گوێی لەمانە نیە تەنها گیرفانی خۆی چۆن پڕکات و چۆن خۆی وا لێ بکات خانوویەکی باش چەند ژنی هەبێت بۆ نمونە ڤێلای هەبێت بۆ نمونە باخی هەبێت تەنها بیری لە ئەمانە چۆن ئیتر گوێ لەوە نیە حەرامە حەڵاڵە جا بەداخەوە هەندێکیشیان هەیە بە ناوی دینەوە خۆیان کردووە بە نوێنەری خوا لەسەر زەوی ئیتر دین بەکارێنن هەنێکی یا عیلم بەکارێنێ هەنێکی کوردایەتی بەکارێنێ هەموو شتێکی تێکەوتووە بەداخەوە ئەڵێم کە ئەمە بووە بە شتێکی زۆر زۆر بێویژدانیە بەرامبەر ئەم خەڵکە ئەکرێ یعنی ئەبێ بەڕاستی هەم یاسا. سەروەر بێت، هەم سەندیکاکان بەکاری خۆیان هەڵسن بۆی بتوانین ژیانێکی تەندروست بۆ هەمووان دابین کەین. باشە دوا پرسیارمان لەسەر نەخۆشخانەی خۆتان دکتۆر جەمال ئەحمەد ڕەشید، ئێستا دەرمانی پێویست هەیە، پزیشکی پێویست هەیە لە نەخۆشخانەکەتان گەر کەس بڵێن کێشەیەک هەبوو، کێشەی تەندروستی هەبوو؟ کاک حەکیم گیان خۆ دەزانی پێشتر نازانم نەخۆشخانەی مناڵانە بینیبوو یان نا، پێشتر نەخۆشخانەکە لە بارێکی زۆر زۆر خراپە بوو، بەڵێ قالۆنچەی تیا بوو، جرجی تیا بوو، مشکی تیا بوو، ئێمە سوپاس بۆ خوا سوپاس بۆ هەموو ئەوانەی کە هاوکارمان بوون ئێستا باش نۆژەن کراوەتەوە و چەند شوێنێکی ماوە کە وا پارەی بۆ دابین کراویش نۆژەنەکەینەوە خەڵکێکی زۆر ڕووی تێکە مەبەستم ئەوەیە کە ئەم نمونەم هێناوەیە کە ئێستا خەڵکێکی زۆر ڕووی تێکە هەموو ڕۆژێ سەرووی 1000 نەخۆش ڕۆژی وامان هەبوو نزیکی 2000 نەخۆش سەردانی کردووە لە ئێستایا لە ڕووی دەرمانەوە تا ڕادێکی زۆر باش باشین بەڵام بێ کەم و کورتی نین کە ئەڵێم بێ کەم و کورتی نین واتە کۆمەڵێک دەرمان هەیە کە زۆر پێویستە بەداخەوە هەنێک جار نەخۆشی درێژخانەی خەڵکە هەژارەکانیشن بەداخەوە ئەڵێم یانی زۆر جار هەیە نەخۆشی نەخۆشیەک هەیە سەڕەی هەیە پێویستی بە دەرمانی گەشکە هەیە بۆ ئێمە شڕوپ هەیە نیمانە کە بەداخەوە بێ لە دەرەوە بە پارێکی گران بیکڕێت ئەمانە زۆر جار لە بەغاوە بۆمان نیە و لە خۆشمان توانین بیکڕین زۆر جار هەیە کۆمەڵە دەرمان هەیە بۆ منە دەرمانی گەشە دەرزی گەشە لەوانەیە دەرزیەک بە 200 هەزار دینار بێ یعنی ئێمە ئێستا ئێستا هەمانە زۆر باشین بەڵام بۆ بۆ ماوەیەک نامێنە سیرەکەی load ێکی زۆر لەسەر خەڵکی هەژار دروستەکە بەداخەوە ئەڵێم کۆمەڵێک جار یعنی تا ڕادەیەک باشین بەڵام بێ کەم و کورتی نین ئێمە تاوان بەردەوامە بین بەڵام بە دڵنیایەوە ئەم نەخۆشخانەیە چەندە بەرەو پێشەوە بڕوا کەم و کورتی زیاتر دەرەکەوێ خەڵکێکی زۆرتر ڕووی تێکات چونکە تا خەڵک زیاتر ڕوو تێ بکات کەم و کورتیەکانت زیاتر دەرەکەوێت لە شارەکانی تر ینی بەداخەوە ئەڵێم کەمتر خەڵک پشت بە کەرتی گشتی ئەبەسێ زۆرتر خەڵک بۆ ئەهلی ئەچێت تۆ گەر من نامێ ناوی هەندێک شار بێنم بەڵام خۆ دەزانی بەڵام لە شارەکەی ئێمە خەڵکی سلێمانی هەرچەند ئەمە جێگەی خۆشحاڵەیە کە خەڵکێکی زۆر متمانەی بە کەرتی گشتیە و ڕووی تێکا بەڵام بیریشی نەژێ بارگرانێکی زۆر زۆرە بۆ ئێمە load ێکی زۆر زۆرمان لەسەر دروست دەبێ خەڵکیش نەحەقی نییە خەڵک مافی خۆیەتی وتومە بەردبارانمان کەن لێمان قبوڵ مەکەن لە ژیانتا ستایشی دکتۆر پشدەر مەکە بۆی کە ئیشێک ئەکات دکتۆر پشدەر پێویستە لەسەری ئەرکە ئەبێ جێبەجێی کە مادام لەسەر ئەم کورسیە دانیشتوە ئەبێ جێبەجێی کە هیچ منەتێکی تیا نیە بەڵام بارگرانیشە بۆ ئێمە تاوان تا خەڵک زیاتر ڕووی تێکا داواکاری زۆرترە بێ کەم و کورتی زۆرتر دەرەکەوێ بەڵام ئێمە داوای لێبوردن لە خەڵک کەین هیوادارین بتوانین بە هەوڵی هەموو لایەک شەمە چارەسەر بکەین. زۆر سوپاست دەکەین زۆر سوپاس بۆ بەڕێز دکتۆر پشدەر عەبدوڵا پسپۆڕی نەخۆشیەکانی مناڵان هەروەها بەڕێوەبەری نەخۆشخانەی دکتۆر جەمال ئەحمەد ڕەشیدی منداڵانی فێرکاری. زۆر سوپاس بۆ بەڕێزیشت. سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس. بەڵێ بینەرانی بەڕێز لە بەشی دووەم لەگەڵ بەڕێز مامۆستا نەوزاد عومەر باس لە کێشەکانی پەروەردە دەکەین لەگەڵمان بمێننەوە. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. لەگەڵ پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەموو پێداویستییەکانت لە یەک پاکێجدا بەردەستن، کاتژمێری زیاتر و گێگابایتی زۆرتر. پاکێجەکانی بۆ هەموومان لە کۆڕەک هەفتانە و مانگانەن و پڕن لە گێگابایتی ئینتەرنێت و کاتژمێری پەیوەندیکردن بۆ سەرجەم تۆڕەکان. پاکێجەکان بۆ هەموو هێلەکانی prepaid بەردەستن. بۆ بەشداربوون پەیوەندی بکە بە ئەستێرە 238 پەنجەرە. بۆ هەموومان هەیە. کۆمپانیای ئاکۆ کەریم بۆ ماڵێکی ئارام ژیانێکی جوانتر. کۆمپانیای ئاکۆ کەریم ئەزموونی چەندین ساڵ لە دابینکردنی ئەلەمنیۆمی عازل و سیستم و double شووشەی سکۆریت و لووی دژەخۆر. جوانترین محاجەرەی مۆدێرن و کلاستیک، هەمیشە نوێگەری، دیزاینی ناوازە و دەگمەن. ئەزموونێکی زۆر و کارامەیی تەواو لە جێبەجێکردندا. دەرگا و پەنجەرەکانمان بێهاوتایە لە کوالتی و مانەوەدا. جوانییەکی شایستە بە بیناکەت دەبەخشین. لەگەڵ ئێمە دڵنیایت کە هەڵبژاردنەکەت دروستە. تۆش ماڵێکی ئارام و ژیانێکی جوانتر هەڵبژێرە. ئاوی بەڕادی سلێمانی دڵنیایی زیاتر تەندروستی باشتر کارگەی ئاوی سلێمانی. دڵنیابم لینیە ئەو جپسەی وێنەی نییە هەر تامێکی بێ خۆشە بۆ من بۆ ئەو بۆ تۆشە ئادەی پێم بڵێن چییە؟ نینیە هەر نینیە. جپسی نینی تامێکی لە یاد نەکراو. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. جارێکتر سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز، مامۆستا نەوزاد سوپاس بۆ ئامادەبوونتان. خۆتان ئاگادارن کە سێشەممە دەستپێکی ساڵی نوێی خوێندنە، وەکو پێویست ئامادەکاری کراوە یاخود گرنگدانی حکومەتی هەرێم بە کەرتی پەروەردە وەکو پێویست بووە؟ زۆر سپاس بەناوی خوای گەورە و میهرەبان. سپاس بۆ دەرفەتەی ئێوە کاک حەکیم. سەرەتا بە بۆنەی دەستپێکردنی ساڵی نوێی خوێندن کە بەیانی نا دوو بەیانی دەست پێ ئەکا، پیرۆزباییەکی گەرم ئاراستەی سەرجەم مامۆستایانی خۆشەویست، مامۆستایانی ماندوو نەناس ئەکەین لە ناوەندەکانی خوێندن و بۆ سەرجەم قوتابیان و خوێندکارانی ئازیز و خۆشەویست هیوای ساڵێکی پڕ لە زانست و مەعریفەت، ساڵێکی پێشکەوتن و ساڵی چارەسەکردنی قەیرانەکانی چەند ساڵی ڕابردوومان بێ پشتەوان بە خوای گەورە. سەبارەت بە پرسیارەکەت تەبعەن ئێمە لەم سۆنگەیەوە هەموو ساڵێک بەر لەوەی پرۆسەی پەروەردە فێرکردن لە هەرێمی کوردستاندا زەنگی قوتابخانەکان لێ بدا لە ساڵی نوێی خوێندن وەکو بە پەرۆشیەوە وەکو خەمخۆری بۆ پرۆسەی پەروەردە و فێرکردن لە هەرێمی کوردستان، ئێمە لە هەوڵی ئەوەداین کە لە ڕێگای بەیاننامە بێ، لە ڕێگای ناڕەزایەتی بێ، لە ڕێگای پێدانی کۆمەڵێک زانیاری بێتن، کۆمەڵێک داتا کە کۆمەڵێک قەیرانی گەورە لە کەرتی پەروەردە خۆتان ئاگادارن لە کەرتی پەروەردەدا هەیە، چەندین ساڵ ئەم قەیرانانە گیرۆدەی ئەم کەرتە، ئەم سێکتەرە بووە. وای لێهاتووە کە ئاستی زانستی و مەعریفی لە ناوەندەکانی خوێندن ساڵ لە دوای ساڵ داتاکان پێمان دەڵێن کە پاشەکشەی بەخۆوە بینیوە. بۆی چارەسەری ئەم گرفتە گەورە بکرێتن، بۆی چارەسەری ئەم کەلێنە گەورانە بکرێ لە ناو پرۆسەی پەروەردە و فێرکردن لە ناوەندەکانی خوێندندا، ئێمە وەکو ئەرکی سەرشانی خۆمان بەردەوام وەکو مامۆستایانی کۆمەڵ لە هەم لە دەرەوەی بڵێن لە ناوەندەکانی خوێندن و و لە ناو یەکێتی مامۆستایانیش هەوڵی جدیمان داوە بۆ ئەوەی بتوانین بە گوێی لایەنی پەیوەندیدار و وەزارەتی پەروەردە و وەزارەتی خوێندنی باڵا بدەین بۆی چارەسەری ئەم گرفتانەمان بۆ بکاتن قوتابی و خوێندکار لەلایەک مامۆستایانی خۆشەویست و ماندوونەناسیش لەلایەک بتوانین بە ئاسوودەیی و بە مورتاحی بە شێوەیەکی ئارام لە ژینگەیەکی ئارام لە پۆلێکی ئارام بتوانن پرۆسەی پەروەردە، پرۆسەی فێرکردن، پرۆسەی پەروەردەکردن لە ناوەندەکانی خوێندندا بەو پەڕی بەهێزییەوە، بەو پەڕی ئامادەسازییەوە، بەو پەڕی ئارامییەوە بتوانن بیگەنن بە نەوەکانی ئێمە. باشە بەس ئەو قەیرانەنەی کە پێتان وایە بوونیان هەیە و دەستپێکی ساڵی نوێی خوێندنە، قەیرانی چییە؟ قەیرانی کەمی بودجەیە بۆ بواری کەرتی پەروەردە یاخود لەبەردەم چ قەیرانێکداین بۆ ساڵی نوێی خوێندن؟ گرفتەکان چین؟ لەمپەرەکان چین؟ قەیرانەکان کاک حەکیم ئەگەر باس لە قەیرانەکان بکەین هەموو خەڵک ئەزانێ کە کۆمەڵێک قەیرانی یەک لە دوای یەکمان هەیە لە ناوەندەکانی خوێندن لە ساڵانی ڕابردوودا ئەتوانم بڵێم لە ماوەی حەوت ساڵ بۆ هەشت ساڵی ڕابردوو کۆمەڵێک قەیران بەرۆکی پەروەردە و فێرکردنی لە هەرێمی کوردستاندا گرتووە، ئەم قەیرانانە وای کردووە کە پرۆسەی پەروەردە، پرۆسەی فێرکردن بە شێوەیەکی ناتەندروست لە هەرێمی کوردستاندا ڕۆیشتووە و وای کردووە کاریگەری گەورەی دروست کردووە. قەیرانەکان هەم لە کەمی بینا، ئەگەر تەماشا بکەین کۆمەڵێک ئەمە کۆمەڵێک داتا پێمان دەڵێ کە قەیرانەکان گەورەن، پرۆسەی پەروەردە بەم شێوەیە بەڕێوە ناچێتن، لە هەم لە کەمی بینا، لە کەمی قوتابخانە، لە ژینگەیەکی نالەبار لە ناوەندەکانی خوێندن و بوونی دوو دەوامی و سێ دەوامی لە تا ئێستاش لە زۆرێک لە ناوەندەکانی خوێندن لە شار و شارۆچکەکان و نەبوونی بینای پێویست، نەبوونی شوێنی پێویست، نەبوونی تاقیگەی پێویست، نەبوونی پەرتووکی پێویست لە بەردەست ساڵانە و نەبوونی مامۆستای میلاک لە ناوەندەکانی خوێندن، پڕکردنەوەی بۆشاییەکان و فەراغ و فەراغ و میلاکی ناوەندەکانی خوێندن بە مامۆستای محازر و مامۆستای وانەبێژ کە ئەمەش خۆی لە خۆیدا بوونی مامۆستای وانەبێژیش ئەمەش گرفتێکی گەورەی دروست کردووە خۆتان ئەبینن کە لە چەند ڕۆژی ڕابردوو هەموو ساڵێک ئەم گرفتە بەردەوام لەبەرئەوەی حکومەت نەیتوانیوە پلانێکی تەندروست پلانێکی تۆکمە بۆ پرۆسەی پەروەردە ڕێڕەوی لە بە ڕێڕەوێکی تەندروستدا بڕواتن نەیتوانیوە چارەسەری ئەم گرفت و قەیرانانە بکاتن بۆیە هەموو ساڵێک ئەم ئەم گرفتانە کەڵەکە دەبێتن قەیران لە دوایی قەیران گرفت لە دوایی گرفت دروست دەبێتن و معالەجە و چارەسەریشی بۆ نادۆزرێتەوە بەداخەوە کە ساڵانە دەبینین خودی وەزیری پەروەردە یان خودی وەزارەتی پەروەردە وەزارەتی خوێندنی باڵا زەنگی قوتابخانەکان لێدەدرێ زەنگی ناوەندەکانی خوێندن لێدەدرێ بە گوێی. هەموومان دادەدرێ کە ئەمڕۆ فلان ڕۆژ لە فلان مێژوو دیاری کراوە بۆی کە پرۆسەی خوێندن دەست پێ بکا، بەڵام ئایا ئامادەسازی تەواوی بۆ کراوە؟ ئایا ئەم گرفتانەی کە باسمان لێوە کرد چارەسەر کراوە؟ بێگومان نەخێر. بۆیە من پێم وایە ئەگەر ئەم گرفتانە چارەسەر نەکرێن بەڕاستی قەیرانەکان زیاتر قوڵ دەبنەوە و لە هەرێمی کوردستاندا ئەتوانم بڵێم پرۆسەی پەروەردە لە ئاستێکی مەترسیداردایە، ناوەندەکانی خوێندن ئاستی زانستی و ئاستی مەعریفیان زۆر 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 دابەزیوە، quality خوێندن لەم شوێنانە لە ئاستێکی زۆر نزمدایە، ئەگەر چارەسەری بۆ نەدۆزرێتەوە من پێم وایە بەڕاستی قەیرانەکان نەک چار نەک معالەجە دەکرێن نەک چارەسەر دەکرێن بەڵکو گەورەتر دەکرێن دەبن و پێم وایە لە کۆتاییدا هەموومان تێدا زەرەرمەند دەبین. باشە بەس مامۆستا هۆکاری چیە کە ماوەیەکی زۆرە کێشەی کەمی بینای قوتابخانە هەیە یاخود بەشێک لە ناوچەکان ئێستا کێشەی کۆنی بینای قوتابخانەکانیشیان هەیە، ئایا بودجەی پێویست بۆ کەرتی پەروەردە دابین ناکرێت؟ من پێموایە خەمی گەورەی وەزارەتی پەروەردە لە سەروی ئەوەوە خەمی گەورەی حکوومەت بۆ ئەوە نەبووە کە قەیرانەکانی بەردەم پرۆسەی پەروەردە و فێرکردن لە ناوەندەکانی خوێندن لە هەرێمی کوردستاندا چارەسەر بکا ئەمەش بەهۆی ئەوەی کە بودجەیەکی پێویست ساڵانە لە بەردەستدا نییە، یانی تۆ سەیر کە کاک حەکیم لە وڵاتان ئەگەر تەماشا بکەین بودجەی وڵاتان کە پەسەند دەکرێتن داتاکان پێمان دەڵێن کە لە دوای وەزارەتی دیفاع لە دوای وەزارەتی بەرگری گەورەترین کەرت کە بودجەیەکی باش و زەبەلاحی بۆ ئامادە دەکرێت کەرتی پەروەردە و و کەرتی تەندروستیە لە وڵاتانەدا بەڵام بەداخەوە لە وڵاتی ئێمە بە پێچەوانەوەیە ئەوەی کە خەمی لێ ناخورێ ئەمەی کە بودجەی بۆ دابین ناکرێ کەرتی پەروەردەیە یان کەرتی تەندروستیە لە هەرێمی کوردستاندا. نەبوونی بودجە وای کردووە کە ساڵ لە دوای ساڵ کاتێک کە باسی دروستکردنی بینا دەکرێت داتا دەدرێت ئێمە داتای هەموو ساڵێک بە بەردەوامی داتامان داوە بە وەزارەتی پەروەردە بە لایەنی پەیوەندیدار بە حکوومەت پێمان داون کە کاکە هەرێمی کوردستان پێویستی بۆ نموونە بە 2000 بینای قوتابخانە هەیە. کاکە بەلایەنی کەم لە ساڵانە بتواندرێتن بۆ نمونە سەد بینا دروست بکرێ 50 بینا دروست بکرێتن لە شار و شارۆچکەکان بۆی ئەگەر قەیرانەکان سەدا سەدیش چارەسەر نەکرێ خۆ ئەکرێ ساڵ لە دوای ساڵ تۆزێ کەمی بکەینەوە بەڵام بەداخەوە پێم وایە ئێستا بینای پێویستی بنیان قوتابخانەکان ساڵ لە دوای ساڵ پێویستمان بە زیاترێ چونکە خۆتان ئەزان ڕێژەی قوتابی زیاد دەکات کە زیاد دەکاتن پێویستی بە بینای زیاتر و بە پۆلی زیاتر هەیە بۆیە نەبوونی بودجەیەکی پێویست و نەبوونی بودجەیەکی بەردەست بۆ حکومەتی هەرێمی کوردستان یان بۆ وەزارەتی پەروەردە ئەمە وای کردووە بەڕاستی قەیرانەکان زۆر ببن هەم کەمی بینا هەم کەمی میلاک میلاکی مامۆستا تۆ سەیرکە ئەوە نزیکەی هەشت ساڵ دەبێ نۆ ساڵ دەبێ هیچ مامۆستایەک دانەمەزراوە ئەو هەشت نۆ ساڵە گەر سەیر بکەین بە هەزاران مامۆستا ساڵانە تەقاعود دەبێ و خانەنشین دەبێتن ئەی چ شوێنیان دەگریتەوە ئەی چێ شوێنیان پڕ دەکاتەوە ئەی چێ لە شوێنە میلاکانە دادەمەزرێ کەسمان نییە تەنها بە هەندێک وانەبێژ پڕ دەکرێتەوە وانەبێژەکانیش بەداخەوە هەتا ئێستا گیرۆدەی کۆمەڵێک گرفتی گەورە بووینە لە مافیان پێ نادرێ، ئیمتیازاتیان پێ نادرێ، دەستی دەستیان پێ دەکرێتن، کۆمەڵێک وەعد و بەڵێنی گەورە و بریقەداریان پێ دەدرێ کە بچنەوە ناوەندەکانی خوێندن ئەم ساڵە بۆیان چارەسەر دەکرێ، بەڵام بەداخەوە بینیمان کە هەموو ساڵێک بەم شێوەیە پینەوپەڕۆی بۆ دەکرێتن و و نەیانتوانیوە چارەسەرێکی ڕیشەیی بۆ مامۆستایانی وانەبێژ بکرێ، نە مامۆستا دادەمەزرێتن، نە مامۆستای وانەبێژ حەقی تەواوی پێ دەدرێ، ئەگەر بەم شێوەیە بەردەوام بێ چۆن دەکرێ پرۆسەی پەروەردە لە ڕێڕەوی لە ڕێڕەوی خۆی بڕوا یان بە ئاست بە شێوەیەکی تەندروست لە ناوەندەکانی خوێندن پرۆسەی پەروەردە بەردەوامی پێ بدرێتن. باشە بەس لەسەر مامۆستایانی وانەبێژ کە ئێستا باس لەوە کرد نزیکەی 30هزار کەسن لە سەدا بیستی بڵێن پرۆسەی خوێندن پێک دەهێنن بۆچی دامەزراندن هەیە بۆ کەرتی سەربازی بەڵام دامەزراندن نەبێ بۆ بواری پەروەردە کە ئایندەی وڵات وابەستەیە ئایندەی هەرێم پێشکەوتنی کۆمەڵگە بە مەسەلەی پەروەردە. وەڵا ئیتر کاک حەکیم ئەمە ئەم پرسیارە ئەبێ لە حکومەت بکرێ حکومەتێک ئەگەر لە خەمی پەروەردە نەبێتن بەڕاستی لە خەمی ئەوەش نیە کە مامۆستایت بۆ دامەزرێنیتن بەڵام ئەگەر حکومەت بێت و بە جدی ئاوڕێکی جدی بداتەوە لە پرۆسەی پەروەردە و سێکتەری پەروەردە خەمی لێ بخواتن بەڕاستی هەم بینای بۆ دروستەکە میلاکی بۆ دادەمەزرێنیتن گرفتی مامۆستایانی وانەبێژ چارەسەر دەکاتن، ئەم مامۆستا خانەنشینە بەڕێزانەی کە چەندین ساڵ خزمەتیان کردووە لە ناوەندەکانی خوێندن ڕێزلێنانی گەورەیان بۆ دەکاتن و پاداشتیان دەدرێتەوە لە شوێنی ئەوان مامۆستای بۆ دادەمەزرێتن، گرفتی گرفتی ناوەندەکانی خوێندن چارەسەر دەکرێت، ژینگەی قوتابخانەکانمان بۆ ڕێکدەخرێتەوە، ڕێز لە شکۆی مامۆستا دەگیرێتن، مافی مامۆستا دابین دەکرێت، ئێستاش لەگەردابێتن مامۆستا بەداخەوە نەک مامۆستایانی وانەبێژ، سەیر کە مامۆستایانی میلاکیش. ئەگەر تەماشا بکەیت دەبێ مانگانە تەماشا بکاتێ ئەگەر تەماشای کەناڵەکانی ڕاگەیاندن بکات بە پەلە بە پەلەی بۆ لێ بدرێتن فلانە ڕۆژ یان لە فلانە کات یان لە فلانە سەعات مەسەلەن بۆ نمونە موچە دابەش دەکرێت ئەمە کەی پلانە ئەمە کەی پلانی حکومەتە ئەمە کەی خەمخۆریە بۆ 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 سێکتەری پەروەردە ناکرێ بەڕاستی مامۆستا لە ناوەندەکانی خوێندن غەمی گەورەی ئەوەیە کە ڕۆڵەکانی پەروەردە بکا بەڵام لەلایەکی ترەوە دەستی لەسەر دڵیتی ئایا ئەم ئەم ئەو مانگە دەبێ موچەکەی دوا بکەوێ یان موچەکەی بە تەواوەتی پێ بدرێ شایستەی داراییەکانی پێ دەدرێ یان دوا دەکەوێتن ئەمانە هەمووی بەڕاستی گرفتی گەورەنە حکومەت بەرپرسە لەمە حکومەت نەیتوانیوە چارەسەری بۆ بدۆزێتەوە یعنی ئەگەر ئەگەر حکومەت جدی بێ لەم حاڵەتەدا بەڕاستی کاک حەکیم چارەسەری ئەم گرفتانە زۆر زۆر ئاسانە تەنها پێویستی بە بڕیارێکی حەکیمانەیە تەنها پێویستی بە بڕیارێکی جەریئانەیە بڕیار لەسەر دەربکا حکومەت بودجەیەکی بۆ دابین بکا ئێستا ئەگەر ساڵان ساڵانی ڕابردوو مبەڕیری حکوومەت ئەوە بووە کە کاکە بودجەی پێویستمان لە بەردەستدا نییە مەسەلەن بۆ نرخی نەوت لە ئاستێکی نزمدایە یان داهاتمان کەمی کردووە بەڵام ئێستا خۆ هەمومان دەبینین ئەو دوو سێ ساڵە ئاستی فرۆشتنی نەوت چەند بەرز بوویتەوە بودجە چەند زیادی کردووە، داهات چەندە زۆر زیادی کردووە لە ناوەوە، لە دەرەوە، لە خاڵە سنوورییەکان چەندە زیادی کردووە. لە ئێستادا باشترین بودجە لە بەردەستی حکومەتی هەرێمی کوردستاندایە. ئەگەر ئێستا بڕیارێکی جەریئانەی لێ نەدا و و خەمێکی گەورە لە لە کەرتی پەروەردە نەخواتن، من پێم وایە بەڕاستی ئەمە ئەمە تەنها و تەنها کات کوشتنە، تەنها ڕۆژ بەڕێکردنە، ساڵ بەڕێکردنە، قەیران لە دوای قەیران دروست دەکاتن، تەنها بە پینەوپەڕۆ ئەمە ناچێ بەڕێوە بەم شێوەیە، بۆیە دەبێ حکومەت بە جدی بیر لەوە بکاتەوە چارەسەری ئەم قەیرانانە بکاتن، ئەوەی کە باسمان لێوە کرد ئێمە. باشە بەس ئەمڕۆ ئێوە وەکو مامۆستایانی بڵێن پێشەنگ یاخۆ بڵێن مامۆستایانی کۆمەڵی دادگەری لە ناو یەکێتی مامۆستایانی کوردستان کۆنگرەتان هەبوو و باسی ئەوەشتان کرد مەسەلەی پاشەکەوتی مووچە و مەسەلەی ڕاگرتنی پلە بەرزکردنەوە. ئەوەش هەر جۆرێکە لە غەدر، ئەوەی کە نە چارەنووسی پاشەکەوتی فەرمانبەران بە گشتی و مامۆستایان بە تایبەتی دیاری بکرێ و مەسەلەی ڕاگرتنی پلە بەرزکردنەوەش هەر جۆرێکە لە بەردەوامی مووچە بڕین. ئێمە پێمان وایە لەم سۆنگەوە وەکو هەستکردن بە بەرپرسیارێتی کاک حەکیم ئەمڕۆ کۆنگرەیەکی ڕۆژنامەگەریمان بەستووە وەکو مامۆستایانی کۆمەڵ، کە نوێنەرایەتی مامۆستایانی کۆمەڵ لە ناو یەکێتی مامۆستایان ئەکات لە سەرجەم شار و شارۆچکەکان چەندین خاڵمان خستە بەردەم لایەنی پەیوەندیدار و وەزارەتی پەروەردە و حکوومەتی هەرێمی کوردستان کە ئەم ئەم قەیرانانە بەم شێوەیە ناکرێ بەردەوام بن یان یەکێ لەمانە کە باسمان لێوە کردووە ئەبێ بەڕاستی بە زووترین کات حکوومەت بیر لەوە بکاتەوە بە دەستپێکردنەوەی پلە بەرزکردنەوە بە تەرفیع بۆ مامۆستایان ناکرێ یعنی تو سلکێک هەیە لە وڵاتی ئێمە کە ئێمە ڕێز و حورمەتمان بۆیان هەیە، سلکی عەسکەریە، سلکی وەزارەتی ناوخۆیە، ئەمانە بەردەوام تەرفیعاتیان هەیە، بەردەوام پلە بەرزکردنەوەیان بۆ دەکرێتن، یعنی ئەمانە هەموو هەموو ئەو ئیمتیازاتانەی کە هەیە بۆیان دابین کراوە، بەڵام بۆچی بۆ فەرمانبەرێکی ئاسایی ناکرێ، بەڵام بۆ مامۆستایەک بۆی ناکرێتن، یعنی ئایا مامۆستا ماندوو نیە لە ناوەندەکانی خوێندن؟ ئایا مامۆستا شایستەی ئەمە نیە ڕێزی لێ بگیرێ؟ ئەو هەموو ساڵەی قەیران لە دوای قەیران بۆ مامۆستا دروست کردووە، بە ڕوبعە مووچە مامۆستا دەوامی کردووە، بە نیوە مووچە مامۆستا دەوامی کردووە، بە نەبوونی مووچە مامۆستا دەوامی کردووە، بە 60 ڕۆژ جارێک مووچە دەوامی کردووە. ئەی ئێستا کاتی ئەوە نەهاتووە لەگەر ئەم داهاتە زۆرە، لەگەر ئەم هەموو بڵێن داهاتەی کە لە نەوت دەستیانەکەوێت لە غەیری نەوتی دەستیانەکەوێت، کاتی ئەوە نییە ئێستا پلە بەرزکردنەوە دەست پێ بکاتەوە و قەرەبووی ئەم ساڵانە ڕابردووش بۆ مامۆستایان بکرێتەوە. بەڕاستی کاتی ئەوە هاتووە ناکرێت هیچ موبەڕیرێک لەبەردەستی حکومەت نەماوە ئەگەر تەرفیعی مامۆستایان و پلەبەرزکردنەوەی مامۆستایان دەست پێ نەکاتەوە. خاڵێکی تر باسمان لێوە کرد ئێمە کە گوتمان چارەسەرکردنی مامۆستایانی وانەبێژ، گرفتی مامۆستایانی وانەبێژ زیاتر لە نزیکەی 30,000 مامۆستای وانەبێژ هەیە. کاک حەکیم یان ئێمە بۆ بینەرانی خۆشەویست بۆی ئاگادار بن وەزارەتی پەروەردە بە تایبەتی لە قەزا و ناحیەکانی دەرەوەی سەنتەری شارەکان ئەتوانم بڵێم زۆرێک لە پەروەردەکان سەدا هەشتای نزیکەی 75% تا 80% مامۆستای وانەبێژ بەڕێوەی دەباتن. ئەی ئەگەر مامۆستا وانەبێژانە مافیان پێ نەدرێ ئیزڕاب بکەن و هۆڵەکانی خوێندن چۆڵ بکەن، ئایا پرۆسەی پەروەردە پەکی ناکەوێتن؟ بە دڵنیایەوە پەکی ئەکەوێتن. بۆیە ئەو خاڵانەی کە ئێمە باسمان لێوە کرد، بەڵێ قابیلی ئەوەیە دەبێ حکومەت بە زووترین کات خەمی لێ بخواتن، بێتە سەر خەت بۆی بتوانێ چارەسەری ئەم گرفتانەی کەرتی پەروەردە بکاتن. باشە دوا پرسیارمان بە کورتی لەسەر مەسەلەی پەروەردەی ئیسلامی کە پێشتر هەوڵێکیش هەبوو بۆی لە پڕۆژەیاسای پەروەردە و فێرکاری وانەی پەروەردەی ئیسلامی بکرێت بە وانەی ئایینەکان کەەوە هەوڵە بۆی فشارەکان بڵین دواتر پاشگەز بوونەتەوە بەس وەکو وانەیەکی سەرەکی چی بکرێ و چ بایەخێکی پێ بدرێ وانەی پەروەردەی ئیسلامی. کە بە تایبەتی ئێستا زەرورەتە لە زیادبوونی ئەو هەموو تاوانەی کە لە کۆمەڵگا هەیە. بە کورتی بێ سوپاست دەکەم. بەڵێ ئێمە لە ڕابردووشدا کاک حەکیم باسمان کرد و ڕووبەڕوو نووسراومان ئاراستەی لایەنی پەیوەندیدار وەزارەتی پەروەردە بڵێن لیژنەی پەروەردە و فێرکردن لە پەرلەمانی کوردستان بە هەموو ئەمانەمان داوە ئاراستەمان کردوون کە ناکرێ وانەی پەروەردەی ئیسلامی دەستکاری بکرێت و گۆڕانکاری تێدا بکرێت ئەمە بەڕاستی هێڵی سوورە قابلی قبول نییە چونکە ئەمە موقەدەساتە، ئەمە دینە، ئەمە ئەمە عەقیدەیە، ئەمە بنەمای نەگۆڕە لە ئیسلامدا، ناکرێ بەڕاستی دەست بەوە ببردێتن کە پەروەردەی ئیسلامی بەدا خوا نەخواستە تەهمیش بکرێ یان گۆڕانکاری تێدا بکرێ یان لێرە و لەوێ جێمان لێ دەبیتن بە ناوی بڵێن مێژووی ئاینەکان لە شوێنی ئەوە دامەدرێتن جێی بگرێتەوە ئەمە بەڕاستی بە هیچ شێوەیەک قابلی قبوڵ نییە. پەروەردەی ئیسلامی لە جیاتی ئەوەی حکومەتی هەرێمی کوردستان مەمنونی ئەوە بێتن کە ناوەندەکانی خوێندن چەندە پرۆسەی وانەی پەروەردەی ئیسلامی تێدا زەق بکرێتەوە، گرنگی پێ بدرێتن، مامۆستای تایبەت و موختەسی بۆ دامدرێ و موشریف و سەرپەرشتیاری تایبەت بۆ وانەی پەروەردەی ئیسلامی دامدرێتن بۆی ئەم هەموو ئەم هەموو بڵێن تاوانە زۆرانەی کە لە کۆمەڵگای ئێمە دەکرێتن بەڕاستی ئەمە هۆکاری ئەوەیە کە گەنجەکانی ئێمە بەلاڕێدا براون. ئەگەر پرۆسەی پەروەردە، ناوەندەکانی خوێندن، پەروەردەی ئیسلامی، پەروەردەیەکی تەندروست لە ناوەندەکانی خوێندن، ڕۆڵەکان فێر بکرێن، قوتابیان و خوێندکاران ئێمە فێر بکرێن، بە دڵنیاییەوە من پێم وایە ئەم ڕێژە زۆرەی ئێستا لە تاوان، لە جەریمە، لە خراپە، لە لادان، لە ئینحیرافات هەیە، لە لە ئەو هەموو شتە نامۆیانەی لە وڵاتی ئێمە هەیە، بەڕاستی من پێم وایە چارەسەری بۆ دەدۆزرێتەوە و کەم دەکرێتەوە، ڕێژەکەی کەم دەبیتەوە. بۆیە پەروەردەی ئیسلامی هێڵی سوورە، ئەبێ بەڕاستی هەموومان داکۆکی لێ بکەین و مەبدەئیەن لە بەرامبەری بوەستین. سوپاست دەکەین زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا نەوزاد عومەر جێگری سەرۆکی لقی هەولێری یەکێتی مامۆستایانی کوردستان کە لە هەولێرەوە لەگەڵمان بووی. سوپاس بۆ بینەرانی بەڕێز سوپاس بۆ هاوکاران تا بەرنامەیەکی دیکە خواتان لەگەڵ.